بینەرانی بەڕێز جارێکی تریش سڵاو. مامۆستا ئەنوەر عوسمان لە ئامادەیی کلێڤەری ناحوکمی و ئامادەیی ئازادی کوڕان لەگەڵتانە لە بۆ تەواوکردنی بەشی دووەمی بابەتی قەسیدەکەی زوهەیری کوڕی ئەبی سولمە کە قەسیدەیەکی حیکمە بوو، قەسیدەکەمان کردە کوردی و شیکردنەوەمان لە بۆ کرد. ئێستا مایە وشە و ماناکان و وەڵامی پسیارەکانی ئەو قەسیدەیە بدەینەوە. لە وشە و ماناکان دەڵێین، معانی الکلمات، المعروف، المعروف مانای چیە؟ کل فعل حسن، هەموو وشەیەک و هەموو کردارێکی باش. طبعا البریشمان پێ دەگۆت، مرادفی هەبوو، المعروف پێمان دەگۆت البر بە کەسرە. هەروەها الاحسانیشی پێ دەرێن، الاحسانیش یەعنی چاکەکردن. معروف، بر، احسان، ئەوە هەمووی مرادفی یەکدینە. ئەدی ئەگەر مامۆستا پێچەوانەکەی وەگرین، ضدەکەی وەگرین، پێچەوانەی کەلیمەی مەعروفی چیە؟ مەعروف پێچەوانەی زۆرن، یەک لەوانە دەتانین برێین پێچەوانە و ضدەکەی دەتانی برێن المنکر. المنکر واتە ئەو شتانەی کەوا خراپن و تەبیعاتی بەشەری وەری ناگری. هەیتمان العرض وشەی العرض بە کەسرە، العرض یەعنی شەڕەف یەعنی شکۆ یەعنی سومعە، عرضنا پیشاندان، عرضنا نیشانە، عرضنا بە مانای فراوانی عرضها السماوات والارض بەڵکو عرض بە کەسرە یەعنی شەڕەف و شکۆ. یفره یەعنی یصنه دەیپارێزی، یزیده بەرەکەتداری دەکا. یتقی یەعنی یتجنب خۆی لێ بەدوور دەگری یەعنی پارێزگاری لێ دەکا. یذمم یەعنی یعاب عەیبدار دەبی، یلام لۆمەی دەکرێ. تەبعەن ئەگەر پێچەوانەکە و ضدەکەی وەگرین یەعنی یمدح پێچەوانەی یذممی یمدحە یەعنی مەدح دەکرێ. البر گۆتمان چاکە یەعنی الاحسان یەعنی المعروف ئەوە مرادفی یەکترن. لا یتجمجم یەعنی یبین کلامه قسەکانی بە ڕۆنی دەکا بەبێ دوودڵی ناکا یەعنی منگەمنگی تێدا نیە قسەکانی. المنایا جەمعی تەکسیرە مفرەدەکەی چیە المنیە. مەعنایەکەی چیە الموت مەرگ گوتم زیاد لە جارێک هاتیتەوە لە وزاری وشەی ترمان هەیە وشەی تریشمان هەیە یەڕقا وشەی یەڕقا بزانین بە مانای چ دێ یەڕقا لە ڕوقی هاتیە لە سعود و بەرزبوونەوەی هاتیە بەڵێ یەڕقا یەعنی یەسعەد بەرز دەبێتەوە. زاد یەعنی دافع بەرگری کرد. خلیقە یەعنی طەبیعە و سەجیە طەبیعات و ڕەفتاری ئینسانەکانی. کائن یەعنی کەم لەو بەیتە شیعرە. کائن بە مانای زیندەوەر نایێ بە مانای کەم یەعنی چەندین یەعنی زۆر. اسباب السماء یەعنی طرق السماء، گۆتم اسباب لە نیوە دێری دووەمیان بە مانای چ دەهات؟ بە مانای ڕێگا دەهات. الحوض یەعنی قطعە من الارض، پارچە زەوی، هەرێم، زەوی، زەوی گەڕەک، زەوی نیشتیمان. خلت لە خالەی هاتیە یەعنی خەیاڵم کرد، یەعنی ظن، یەعنی شەک. ئەوە سەبارەت بە وشە و ماناکان. ئێستا دێینە سەر دراسەکردنی نەسەکەی، پسیاری یەکەمیان کە پەیوەندی بە بابەتی فەرهەنگ و موعجەم هەیە، دەڵێتن، احدد کلمات ذات قیم، هەندێ وشە نیشان دەکەم کە وشەکان بەهادار بن، وشەی بەهادار یەعنی وشەی ئەرێنی، وشەی پۆزەتیڤ. و کلمات غیر ذات قیم، هەندە وشەش نیشان دەکەم بێ بەها بن، وشەی سلبی و نەرێنی و نێگەتیڤ و خراپ بن، وشەی زیان بەخش. لە چێندەرێ؟ لە حەفت بەیتی یەکەم. سەرەتا وشە قیەمەکان، ئیجابیەکان، بەهادارەکان، پۆزەتیڤەکان، المعروف، چاکەکردن، عرض، شکۆ و نامووس، فضل، پایەداری و چاکە، یوفا، وەفاداری، البر، چاکەکردن، السماء، ئاسمان کە مایەی خێر و بەرەکەتە، حمد، سوپاسگوزاری، یذود، بەرگریکردن، صدیق، هاوڕێیەتی، یکرم، ڕێزداری، ئەو وشانە هەموو وشەی پڕ بەها بوون، وشە بوون کەوا. ئاسوودەیی و ورەبەرزی بە مرۆڤ دەبەخشن. ئێستا مایتمان باسی کۆمەڵێک وشە بکەین، ئەو وشانە وشەی لاقیەم بن، وشەی سەلبی بن، وشەی negative بن. ئەو وشانەی کە negative م زانی چ و چنە؟ الشتم، جوێندان. یذمم، زەمکردن، زەمکران، یبخل، ڕەزیلی قورچۆکی، المنایا، مەرگ، کە مایەی خەم و خەفەتە لە بۆ خاوەن خێزان و عائیلەکە، ینلنه، زیانی لێ دەدا، ذما، بە خراپە باسکردن، یهدم، ڕووخان و هەدم، یظلم، زوڵم کردن، ئەگەر یظلمیش بی زوڵمی لێ دەکرێ، عدو، دوژمنداری، لا یکرم، بێ ڕێزی، تەبعەن ئەوانە هەموو وشەی سلبی و negative و وشەی زیان بەخشن. ئێستا دەچینە سەر وەڵامدانەوەی پسیارەکانی تری ئەو شیعرەی. پسیاری دووەمیان دەرێ، ماذا یقول الشاعر، شاعیر چی دەگۆت لە بەیتی یەکەم؟ تەبعەن هەمان بەیتەکەی بەس ئەمە شی دەکەینەوە، ئەو بە شیعر گۆتی، ئەمە بە قسەی ئاسایی خۆمان، من یفعل فعلا حسنا من دون ان یعرض شرفه لسوء یصن شرفە، ئەو کەسەی کە چاکەی دەکا ئەو چاکانە نابێتە مایەی لەکەدارکردن و لە ئاست هاتنەوەی خوارێی، بێگومان ئەو چاکانە دەیپارێزی. لای دووەمی بەیتی یەکەم دەیگۆت، من لا یتجنب شتم الناس له یشتمه الناس، ئەگەر ئینسان خۆی لە جوێندان نەپاراست بێگومان جوێنیشی پێ دەدرێتەوە. پرسیاری سێیەم، ما القیم التی عبر عنها الشاعر فی البیت الثانی، ئایا لە بەیتی دووەم شاعیر چ بەهایەکی باس کرد، چ شتێکی بەهادار و پۆزەتیڤی باس کرد؟ ذم البخل، زەمکردنی سیفەتی ڕەزیلی، ڕەزیلی سیفەتێکی زۆر ناشیرنە. والبخیل، هەروەها زەمکردنی مرۆڤی بەخیل، ذاتی مرۆڤەکەی ئەو کەسەی کەوا سیفەتی بەخیلی و ڕەزیلی هەیە. تەبعەن ئەگەر بەخیلی لە هەموو سیفەتەشی لە ناو هەموو کۆمەڵگایەکی ناشیرین بی لە لای جاهیلەکان هەر زۆر زۆر ناشیرین بووە لەبەر ئەوەی لە سەردەمی جاهیلی نیزامی قەبەلی باو بووە داب و نەریتی عەشایەر لە داب و نەریتی عەشایەر کەس خاوەنی هیچ نییە هەمووی ئی خەلکی ئی تووە ئی تووش ئی خەلکیە زیاتر هەرەوەزی باوە زیاتر هاوکاری کردن باوە جا کەسێک برێ ئەوە ئی خۆمە و نایدەمە خەلکی تر زۆر بە خراپە و بە ناشیرنی سەیر دەکرا. کەواتە، الفرد لا یتجزا من القبیلە، لە سەردەمی عەشایەر و قەبائیل و جاهیلیەت مرۆڤ نەیدەتانی خۆی لە کۆمەڵگا بە دوور بگریتن، خۆی لە عەشیرەت، اذ لا ملکیە فردیە داخل القبیلە، هەر ئەوەش وای کردبوو کەوا زوهەیر ڕەزیلی زۆر زۆر بە سیفەتێکی ناشیرن بزانیتن و تەبعەن مافی خۆشی بوو. دێین ئەوجارە پسیاری چارەم دەرێ، ما القیمتان اللتان عبر عنهما الشاعر، ئەو دوو بەهایە چنە کە شاعێر باسیان دەکا لە بەیتی چەند؟ بەیتی سێ. بەیتی سێ یەکەمیان الوفاء وەفاداری، دووەمیان الاحسان بدون تردد ولا اخفاء چاکەکردن بەبێ دوودری بەبێ خۆشاردنەوە، چونکە مەرج نییە هەموو چاکەیەک بشاردرێتەوە، هەندێ چاکە وا باشە خەڵک بیبینی، بەڵکە دەبتە مایەی هاندان و دەبێتە مایەی ئەوەی کەوا ئەوانیش چاوت لێ بکەن. پرسیاری پێنجەم، بما، بما یعنی بماذا، بما علل الشاعر فی البیت الرابع دعوته الی الشجاعە. تەبعەن بەڕێزم نەک تەنها زوهەیر، سێ شاعیر ناوەکان لەبەرکە، زوهەیری کوڕی ئەبی سولمە، تەرفەی کوڕی عەبد، لە سەردەمی عەباسیەکانیش ئەلموتەنەبی، دووبارە دەکەمەوە، زوهەیری کوڕی ئەبی سولمە، تەرفەی کوڕی عەبد لە جاهیلی، ئەلموتەنەبی لە سەردەمی عەباسی، هەر سێکیان هاوبەشن لە چ؟ هاوبەشن لە الدعوە الی الشجاعە، بانگەواز و هانت دەدەن لەوەی پیاوەکی ئازا و چاونەترس و مەرد بی. عیللەیان چیە؟ بەهانەیان چیە؟ بە چ ئیقناعت دەکەن؟ بەڵگەکە و قەناعەتەکەشیان بەوەیە حتمیە الموت، دەرێ مردن شتێکی حەتمیە، ئازا بی هەدەمری، ترسنۆک بی هەدەمری، ئەجەلت بێ لە ماڵێ بی هەدەمری، لە شەڕێ بی هەدەمری، کەواتە بەڕاستی ترسنۆکی عەیبەیە، بەڕاستی ئازایەتی سیفەتێکی جوانە، لۆیێ گوتمان زوهەیر بانگەواز دەکا لە بۆ ئازایەتی، بەهانەشی چیە؟ حتمیە الموت، مادەم ناتانی لە مردن ڕزگارت بی کەواتە دە پیاوەکی ئازابە و. ترسیش بەسەرتدا زاڵ نەبی. ئەوە پرسیارێکی مهیم بوو. ئەوە پرسیارێکی زۆر مهیم بوو تانی لای خۆت بە مهیم نیشانی بکەی. پرسیاری شەشەمیان دەرێ ئەمە لێرە بەیتەکمان هەیە بەیتەکی داینێ ئەو بەیتە دەرێ ازرع جمیلا ولو فی غیر موضعه فلا یضیع جمیل اینما وضع چاکە بچێنە لە هەموو شوێنێ، چاکە بکە لەگە هەموو خەڵکێ، چاکە بکە و بە ئاوێ دادە و قەت قەت ون نابی، ڕۆژێک لە ڕۆژان دێتەوە ڕێگات. کەچی زوهەیر دەیگۆ، زوهەیر دەیگۆ تەنها چاکە لەگە ئەو خەڵکانە بکە کە شایەنیتیان، دوایە پەشیمان دەبنەوە. عیلاقەی بەینی ئەو دوو بەیتەی چیە؟ ئەوەی کە دەرێ چاکە لەگە هەموو خەڵک بکە، ئەوەی زوهەیر دەیگۆت بەس لەگە ئەو کەسەی کە شیاون، تەبعەن عیلاقەکە تەناقوزە، پێچەوانەییە. دەڵێ ئەتوو قەناعەتت بە کامیان هەیە؟ دەرێ ئەمن تەئیدی ئەو ڕەئیەی دەکەم کەوا دەبی چاکە لەگە هەموو خەڵک بکرێ، لا اؤید رأی زوهیر، لەگە ڕەئی زوهێری نیمە کە تەنها دەبی لەگە خەڵکانی شایەن بکرێ. تۆ چوزانی کێ شایەنیتی کێ شایەنی نیە؟ لۆیە ئەمە زیاتر لەگە ئەو بەیتەینە کە لەگە هەموو خەڵکان بکرێ نەک لەگە ڕەئیەکەی زوهێری بین کە دەڵێ تەنها چاکە لەگە ئەو کەسەی بکە کە شایەن بە چاکەیە. دەڵێین پسیاری حەفتەمیان پسیاری حەفتەمیان اشرح البیت السادس چ بەیتەکی شی دەکەمەوە بەیتی شەشەم دەرێ بەیتی شەشەم دەیگۆت القبیلە التي لا تستطيع أن تدافع عن ممتلكاتها بسلاحها يعرض لغزو ونهب ئەو قەبیلە و عەشیرەتەی کە چەکدار نییە و ناتوانێت بەرگری لە مافەکانی خۆی بکا، بێگومان عەشیرەتەکانی کە دێن زوڵمی لێ دەکەن، دێن تاڵانی دەکەن و دەیڕووخێنن، لەبەر ئەوەی لە نیزامی قەبەلی، سیستەمی عەشایری قەدیم چ بوو؟ الحیاة للاقوی، ئەو کەسە دەژی کە بەهێز بی، سەرکەوتن لۆ کێ بوو؟ لۆ خاوەن عەزەلات و خاوەن چەک بوو. وهذا قد لا ينطبق على عصرنا الحدیث هذا قد لا ينطبق على عصرنا الحدیث لەوانەیە ئەو بەیتە زۆر گونجاو نەبی لەبۆ سەردەمی ئێستامان لەبۆ سەردەمی جاهیلی قەیدی ناکا لەبەرئەوەی سەردەمی ئێستا سەردەمی قانون و دەوڵەتە کەوا یاسا سەروەرە نەک هەر کەسە لۆ خۆی بە دەستی خۆی بەرگری لە خۆی بکاتن. پسیاری هەشتەم دەرێ دێری یەکەمی نیوە دێری یەکەمی بەیتی حەفتمان لۆ شیکەوە تەبعەن نیوە دێری بەیتەکە دەیگۆت، ئینسانی غەریب و نامۆ لە وڵاتی غەریبیا سەرەتا خەڵک ناناسێ لۆیێ زۆر کەس هەیە بە دۆستی خۆی دەزانی کەچی لە ئەسڵا دوژمنە. چینە سەر پسیارێکی تریان. پسیاری نۆیەمیان داوامان لێ دەکا ئەو حیکمەیەی، ئەو بەیتە پڕ لە حیکمەیەی کە لە دوو بەیتی ئەخیر زوهێر باسی کردبوو، دوو بەیتی ئەخیری دەرێ لۆم کورت بکەوە، بیکە پەندێکی کورت و پوخت. دەڵێن، قیمە الانسان نرخی مرۆڤ تکمن لە چ شاردرایتەوە؟ لە دوو شتی، نرخی مرۆڤ لە ئەخلاقیتی و لە عەقڵیتی. قیمە الانسان بەها و نرخی مرۆڤ لە چ و چیە؟ یەکەم لە ئەخلاق، دووەم لە عەقڵ. ئەوە کورتە و پوختی دوو بەیتەکەی کۆتایی. تاوان ئەوە مهیمە؟ بەڵام لەوی مهیمتر پسیاری دە دەرێ ابین و ڕۆن دەکەمەوە ئە ئەوە هەمزەی ئیستفهامە ئایا عمیقە حکم هذا الشاعر ام سطحیە ئایا حیکمەت و پەندەکانی زوهەیری عەمیق و قۆڵ و پڕ مانا و پڕ فەلسەفە و لۆژیک و مەنتقن یان ئاسایی و سادەنە؟ دەبی بزانین زوهێر جاهیلیە، جاهیلیش عەرەب لە جاهیلی فەلسەفە و مەنتقیان نەزانیە، لۆیە شتەکانیان زۆر بە ڕووکەش وەرگرتیە، قۆڵ نەبووینەوە لە مانایەکان، نەک زوهێر، هەر شاعیرێکی تری جاهیلی لۆ هات دڵنیابە مانایەکانی سەتحینە، ڕووکەشن، عەمیق نینە، عەمیق لە سەردەمی عەباسیەکان دەیخینین، قەسیدەی موتەنەبی باس دەکەین، چونکە ئەوکاتی فەلسەفەیان دەخین، لۆیە وەڵامە ڕاستەکەی ئەوەیە حیکمەتەکانی چنە، سەتحینە، ڕووکەشن، عەمیق نینە، شائعن، باون، هەموو خەڵک دەیزانی، پەندێکی تێدا نیە شتێکی ناوازە بیتن و خەڵکان نەیزانن و شتێکی تایبەت بی. دەچینە سەتەراکەی بۆ ناس، پسیاری زۆر مهیمی تێدایە. قەسیدەی زوهەیری ساڵانە زیاد لە پسیارەش لێدێتەوە، لەبەرئەوەی شتی زۆر گرنگی تێدایە. اعلل شی دەکەمەوە، هیمنە الافعال المضارعە علی هذا النص، ئەگەر تەمەشا بکەی، ومن یجعل المعروف من دون عرضه. پڕی فعل مضارعە، یجعل المعروف من دون عرضه یصنه، ئەوە تەمەشا فعلەکان بکە لە بەیتی یەکەم و بەیتی دووەم تەمەشا دەکەی چیە؟ یتقی یتجنب پڕیەتی لە فعل مضارع، دەرێ پێم برێ لۆ فعل مضارع زاڵە، لۆ شاعر زۆر زۆر فعل مضارعی بەکار هینایە نەک ماضی و ئەمر. لۆ ئەفعالی مضارع چی کردیە؟ هەیمەنەی کردیە، سەیتەرەی کردیە، لەبەر ئەوەی فعلی مضارع مانای ئیستمراریەتی دەدا، ئەوە زۆر مهیمە. فعلی مضارع مانای ئیستمراریەتی دەدا. ئێ باشە غەڕەضی ئەو قەسیدەی چ بوو؟ غەڕەضی ئەو قەسیدەی حیکمە بوو. حیکمەش نەبەسرایتەوە بە هیچ زەمانێکی دیاریکراو، حیکمە لۆ ڕابردوو دەبوو، لۆ ئێستا دەبی، لۆ داهاتووش دەبی، یانی حیکمە بەردەوامە، حیکمە بەردەوامە، فعلی مضارعیش مانای بەردەوامێتی دەدا، استمرار، لۆیێ زوهەیری کوڕ ئەبی سولمە فعلی مضارعی زیاتر بەکار هینایە، جوابەکە چیە؟ قەسیدەکە حیکمەیە، جوابەکە چیە؟ فعلی مضارع مانای استمراریەت و بەردەوامێتی دەدا، ئەوە مهیم بوو. مایتمان دەرێ بەیت الاخیر ئیستسنائی تێدا بوو باسمان کرد باسمان کرد ئیستسناکە بەچ دەستی پێکرد بوو بە لەم لم يبقى إلا اللحم باشە مادام بە لەم دەستی پێکرد بوو کە لەمیش نەفیا دەزانین نەوعی ئیسنایەکەی دەبتە چێ؟ نەوعی ئیسنایەکە دەبیتە مفەڕەغ. ئەو ئیسنایە لۆ مفەڕەغ بوو لەبەرئەوەی نەفی بوو مستثنا منوشی تێدا نابی لەو حالەتی. ئەوەش وەڵامی پرسیاری دووەمیان. وەڵامی تەبەن ئەو پرسیارەش زۆر مهم بوو. ئەو پرسیارانەی ئێستا دێن هەموو یەک لە یەکتری گرنگترن. پرسیاری سێیەمیان دەڵێ چ دەردێنم؟ مشتقات، وەرگیراوەکان، ئەو مشتقاتانەی کەوا خوێندیتمان مشتقاتی نیشان دەکەین. مشتقات، وەرگیراو. یەکەمیان مطمئن، میمی بە ضمە، کسر ما قبل الاخیر، طبعا اسم فاعلە. المعروف لەسە وەزنی مەفعول، اسم مفعولە. صامت لەسە وەزنی فاعل، اسم فاعلە. معجب میمی بە ضمە، کسر ما قبل الاخیر، اسم فاعلە. کەواتە اسم فاعل و اسم مفعولیش تێدا بوو. دەڵێ لە پرسیاری چارەمیان استخرج چ دەردەهێنم لە بەیتی چوار جیناس دوو وشە کە تەلەفوزیان وەکو یەکتر بی مانایان جیاواز بی چیتریش طباق دوو وشە مانایان پێچەوانە بی جیناسەکان چ و چ بوون کە باسمان کرد وشەی ئەسباب دوو جار هاتبوو یەکیان بە مانای عیلەل و هۆکار ئەوی تکەیان بە مانای طرق تەلەفوزیان وەک یەکە مانایان جیاوازە تەبعەن دەبنە جیناسی تام. هەیتمان لە طیباقی چمان هەبوو عەدو صەدیق دوژمن دۆست دوژمن و دۆست پێچەوانەی یەکترن کەواتە طیباقە بەڵێ ئەو پرسیارانەش هەردووکیان یەک لە یەکتری گرنگتر بوون زۆر زۆر پرسیاری مهمن ئێستا بچینە سەر پرسیاری تر پرسیاری تر پرسیاری پێنجەمیان دەڵێ أي أسلوب اعتمده الشاعر شاعر زوهێر لە بۆ بەدەرخستنی نەتیجە لەوەی پێمان برێ هەر کارێک ئەنجامی خۆی هەیە چ ئسلوبەکی بەکاری نابوو ئسلوب الشرط زیاد لە جارێک لە وزاری هاتەوە ئسلوبی شەرتەکەش چ بوو؟ زۆربەی زۆری ئامرازی شەرتەکان من بوون، بەس لەگە مەنی ئین و مەهما و شتی تریشی بەکار هینابوو. تەبعەن پرسیاری مهیم بوو ئەوە. نوع نەصەکە أي بيت من أبيات القصيدة يصح اعتباره حکمە؟ دەڵێ لەو قەسیدەی زوهێری ئەو هەموو بەیتە کام بەیتیان حیکمە بوو؟ ئەمن دەڵێم کام بەیتیان حیکمە نەبوو. دەتانین برێن هەمووی حیکمە بوو هەموو بەیتەکانی چ بوو؟ حیکمە بوو جمیع ابیات القصیدە هەر هەمووی لۆ حیکمە بوون ئەجا ئەلێرە پێناسی حیکمەمان لۆ دەکا لە قەسیدەکەی متەنەبی لە وەحدەی پێنجیش دووبارەی دەکەینەوە حیکمە چییە؟ تعبر عن حقائق إنسانية عامة بریتییە لەوەی کەسێ هەندێ ڕاستی دێژی ئەو ڕاستیانە لەسەر هەموو مرۆڤێک جێبەجێ دەبێتن نەگۆڕە. بەبێ ئەوەی بەسترابیتەوە، بەبێ ئەوەی ئیڕتیباتی هەبی بە زەمان و بە شوێنێکی دیاریکراو. حیکمە بریتیە لەو ڕاستیەی کەوا لە بۆ هەموو شوێنێ، لە بۆ هەموو کەسێ دەبی، لە بۆ هەموو زەمانێ دەبی، بە کەسێکی دیاریکراو نەبەسترایتەوە، ڕاستیەکی نەگۆڕە، بەڵام نابی عیلمی بی. قسە بابەتی عیلمی ناگرتەوە، مەسەلەن الارض کرویە، زەوی خڕە، نە ئەوە حیکمە نیە، ئەوە بابەتێکی جودایە، وەکو بەڕێزت لە پۆلی دە خویندیتت. تەبعەن ئەوەش پرسیارەکی گرنگ بوو. دووەمیان، امترابطە ابیات هذه القصیدە ام متفککە، ئەمن لە وەحدەی یەکەم باسی ئەو بابەتەم کرد، گۆتم لە مەنهەجی مە ئەبیاتەکان هەمووی مترابطن، هەمووی تەواوکەر یەکترینە، گوتم جگە لە قەسیدەکەی زوهێری، جگە لە قەسیدەکەی تەرفەی. شیعری جاهیلی متفککە، شیعری جاهیلی متفککە، لێک هەڵوەشاوەیە، لێک دوورە، پێکەوە ڕەبت نییە، مترابط نینە. کەواتە لەبەر ئەوەی کل بیت یتناول موضوعا خاصا، هەر بەیتێک باسی بابەتێکی دیاریکراو دەکا، لۆیە وەڵامە ڕاستەکە ئەوەیە متفککە غیر مترابطە، لێک هەڵوەشاوەنە، تەواوکەری یەکتری نینە، بەیەک نەبەستراینەوە، جگە لە. تەبعەن ئەوە لە وزاری هاتتەوە، جگە لە چ؟ جگە لە دوو بەیتی ئەخیری. دوو بەیتی ئەخیری مترابطە. دوو بەیتی ئەخیری وەکو قەسائیدەکانی کە تەواوکەری یەکترینە. قەسیدەی زوهێری مترابط نیە متفککە. ئەدی دوو بەیتی ئەخیری؟ دوو بەیتی ئەخیری مترابطە. بەڵێ ئەوەش پرسیارێکی گرنگ بوو. پرسیاری تر دەرێ پێم برێ ئەو قەسیدەیە لۆم بسەلمێنە ئەو قەسیدەیە قەسیدەیەکی جاهیلیە. قەسیدەیەکی عەباسی نیە، ئیسلامی نیە، بە چ بزانین ئەو قەسیدەیە بە شکل و بە مانا قەسیدەیەکی، کەواتە داوامان لێ دەکات تایبەتمەندیەکانی جاهیلی لەسەوەی تەتبیق بکەین، دەرێن لانها عمودیە، قەسیدەکە قەسیدەیەکی درێژ بوو، قەسیدەکە قەسیدەیەکی درێژ بوو، یەعنی لە سەرێ لۆ خوارێ هاتبوو، عامودی بوو، ستونی بوو، تقوم علی نظام البیت الواحد، لەسەر چ دامەزرابوو؟ هەر بەیتێک المقسم الی الشطرین المتساویین، هەر بەیتێک دابەش کرابوو لە بۆ دوو نیوە دێر. ذات روی واحد، ئەو قەسیدەیە لە بیدایەتی هەتا ئاخیری یەک ڕەوی هەبوو، وەزن و قافیەکەی ڕەویەکەی یەک شت بوو، متکرر دووبارە بووبەوە لە کۆتایی هەموو بەیتەکان. ئەمن ناتوانم ئەو دوو خاڵەتان تێبگەینم هەتا نەگەڕێمەوە سەر قەسیدەکەی، دەبی قەسیدەکەی تەماشا کەینەوە لەوەی تێبگەین بزانین مەبەستی چیە لە عەمودی، مەبەستی چیە لە نظام الشطرین، دەبی قەسیدەکەمان لەبەر چاو بیتن. بەڵێ تەماشا ئەو قەسیدەیە بکەین ئێستا. ئەو قەسیدەیە عەمودیە، یانی لە سەرێ لۆ خوارێ هاتیە ستونیە، لەسەر چ دامەزرایە؟ لەسەر هەر بەیتێک، هەر بەیتێک کرایتە دوو نیوە. ئەوە پێی دەرێن لای ئەو لایە پێی دەرێن شطر الاول، شطر الاول، لای ئەو لایە پێی دەرێن شطر الثانی. بەڵێ ئەو بەیتە عامودیە یعنی ستونیە لەسەر چ دامەزرایە؟ لەسەر دوو نیوە، ئەو لایە شطر الاولە کە صدر البیتیشی پێ دەرێین، ئەو لایەیان شطر الثانیە کە عجز البیتیشی پێ دەگۆترێ. ئه. دوو نیوەی متساویە، دوو نیوەی یەکسان، کۆتاییشی بە چ هاتیە گۆتم، یەندەمی، یوظلەمی، یوکڕەمی، هەمووی کۆتایی بە یەک ڕەوی هاتیە کە یاء، ئەو یاء تکرار بیتۆ لە هەموو بەیتەکان. بەڵێ ئەوە تێگەیشتین لە مەسەلەی نظام الشطرین و لە بابەتی ڕەوی و لە بابەتی ئەوەی کەوا شیعری عەمودی چیە؟ بە چ دەگۆترێتن شیعری عامودی؟ ئێستا دەبی تەواو کەین بزانین ئەو قەسیدەیە لە چ لایەنەش کە ئێمە دەتانین بیسەلمێنین برێن ئەو قەسیدەیە شیعرێکی جاهیلیە لە لایەنی مەزموونەوە لە لایەنی ناوەڕۆکەوە دەڵێین ئەو قەسیدەیەیان مەزموون و ناوەڕۆک و فکرەکەی جاهیلی بوو. لۆ وێنەکانی وێنە شیعریەکانی مادی و مەحسوس بوون، بەرجەستەکراو بوون، شتی هەستیاری نامادی نەبوون. ئەوە یەک زانیمان وێنەکانیان وێنەی مادی مەحسوسی بەرجەستەکراو بوو. خاڵی تر، عدم ترابط الابیات، گوتمان بەیتەکان، بەیتەکان لە لایەنی مەعناوە، لە لایەنی واتاوە، هەر شتێک، هەر بەیتێک باسی پەندێک، باسی بابەتەکی دەکرد، جگە لە دووەکەی ئەخیری، مترابط نەبوون لەگەڵ یەکدی، تەواوکار یەکتر نەبوو. غرابة بعض الفاظها، سێیەمیان وشەی نامۆی تێدابوو، هەندێ وشەی تێدابوو کە لە سەردەمی جاهیلی بەکاردەهات، ئێستا ئەو وشانە زۆر بەکار نایەن. خاڵی تر، هەیمەنەت قیم الجاهلیە علیها، زیاتر ئەو بەهایانە بەسەریدا زاڵ بوو کە جاهیلەکان شانازیان پێوە دەکرد، لە بەکارهێنانی چەک، لە غەدرکردن لە خەڵک، لە ئازایەتی. بەڵێ. دوو تێبینیمان باس کردە باسی اسلوبی شەرت و اسلوبی شەرت پێم گۆتن کە ادات شەرت فعل شەرت جواب شەرت لەگەر پێناسەی معلقاتیشمان باس کرد کە معلقات چیە معلقات قصائد جاهلیە نەفیسە شعری جاهیلی گرانبەهایە تعلق علی ابواب الکعبە لە دیوار و دەرگای کەعبە دەدرا ئێستا بەڕێزان مایتمان تەنها بزانین پرسیاری وزاری چۆن هاتۆ دەربارەی ئەو بابەتەی پرسیاری یەکەمیان، لسان الفتی نصف و نصف فؤاده فلم یبق الا صورە اللحم والدم، دەرێ ئەو قەسیدەیە ئی چێە؟ هەرچەندە وا باشە ئەو جۆرە پرسیارە نێتەوە لەبەروەی قەسیدەکان لۆ لەبەرکردنێ نینە، بەڵام لەگەر ئەوەش کە باسی حیکمەی کردیە ئەمە دەزانین حیکمە زیاتر زوهێری کوڕ ئەبی سولمە حیکمەی هەیە لە سەردەمی جاهیلی لۆیە دەزانین ئەو حیکمەیە ئی زوهێری کوڕی ئەبی سولمایە وەڵامە ڕاستەکەش ئەلیفە. پرسیاری دووەمیان معلقات معلقات قەسائیدی چیە؟ تەبعەن قەسائیدی جاهیلی سەردەمی نەفامیە. پرسیاری سێیەمیان ئەو ئسلوبەی کەوا زوهێر لە قەسیدەکەی بەکاری هینابوو لئیظهار نەتیجە گۆتمان زۆر مهیمە بەڕێزت بزانە ئسلوبەکە ئسلوبی شەرتە. ئسلوبی شەرتی بەکار هینایە. بەڵێ ئازیزان ئەلێرە دێنە کۆتایی وانەکەمان پاش ئەوەی کەوا وەڵامی پرسیارەکانمان داوە و هەروەها شێوازی پرسیاری وزاریشمان زانی بەهیوای سەرکەوتنتان.